خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باسی کاریگەری مامەڵەکەین لەسەر وەرگرتنی ڤیزە ئەمە بابەتێکە کە هەموو کەسێک لە وڵاتەکەی خۆیان ئەیەوێت ساڵانە ڤیزەی وڵاتێکی تر وەرگێ لەسەر خواستی خۆی گەشتی بۆ بکات یاخود وی جۆری ڤیزەکان جیاوازە زۆر جار بەداخەوە زۆر وەرگرتنی ڤیزە بۆ نەخۆشیە کەسێکی نزیکتە یاخود خۆتی ئەتوێ سەردانی وڵاتێکی بۆ چارەسەر جۆرێکی ترمان هەیە ڤیزا ئەیەوێ گەشتێک بکا بۆ وڵاتێک حەزی لە وڵاتی و سەرنجی بەلای ئەو وڵاتەیە ڕایکێشا بوو بۆ گەشتیاری بەڵام لای خۆمان زۆر جار گرفتمان بۆ دروست ئەبێ زۆر جار وامان لێهاتووە ترسێکی زۆرمان لێ نیشێ کە خۆشمان ئێمە وەکو خەڵکی عێراق خاوەنی پاسپۆرتی خۆمانین و ئەم پاسپۆرتەش باوەڕپێکراوە لە جیهانە بەڵام ئایا بۆ زۆر کات گرفتی ئەومان بۆ دروست ئەبێ کە ناتوانین ڤیزەیەک بەدەست بێنین بە پێی خواستی خۆمان ئای تەنانەت ئێستا زۆر وای لێ هاتووە وڵاتێکی دراوسێی خۆمان وەکو تورکیا زۆر زۆر قورسی کردووە لەسەرمان بەڕاستی زۆر زۆر داواکاریەکانی قورس کردووە زۆر جار لەوانەیە ڤیزەکەم با بە گەنجان لەبەرەوەی کۆچکردن زۆر دوور بووە لەو وڵاتەوە کە بۆتە پردێک بۆ پەڕینەوە بۆ وڵاتانی ئەوروپا یاخود زۆر کەسمان هەیە حەز بە سەفەرێک ئەکا لەم مانگی هەشت و حەوتەیە بچێ بۆ وڵاتێ لە وڵاتانی ئەوروپا بەڵام مامەڵەیەکی تەندروست ناکات زۆر جار کە یەتەوە ڕەفزە گرفت لە بانقەکەیا هەیە، گرفت لە پشتگیریەکەیا هەیە، گرفت لەوەیە کە مامەڵەیەکی متمانە پێکراوی نەبەخشیوەتە ئەو سەفارەتە کە متمانەی پێ بکەن ئەم کەسە ئەگەڕێتەوە یان ناگەڕێتەوە. یاخود ڕێگایەکی کە هەیە کە ئێستا تراڤڵەکان و نووسینگەکانمان زیای کردووە ڕۆژانە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان و مۆبایلت ڕۆژی چەند جار یەتە بەرچاوت ئەڵێ وەرە کارئاسانیت بۆ کەین و پاسپۆرتەکەت و ڤیزەکەت بەردەستە باشە ئەچم بەڵام من پێمەڵێ 700 دۆلارم بەرێ تۆ بە درێژایی ساڵەکە با باسی کێمەش بکەین هەزار دۆلارت داناوە بە سەفەرەکە حەوسەی بە بە معامەلەکە جاری واش ئەمە هیچ زەمانێکی لە نییە کە ئایا ڤیزەکەت بۆیە تۆیان نایەتەوە پارەکەش دەفەوتێ بۆیە خەڵک لێی دوور کەوتۆتەوە کەواتە ئەمڕۆ گفتوگۆ بکەین چ ڕێگایەک باشە بۆیە زۆر بەڕێز کاک زوبێر عەبدوڵا وەکو خاوەن کۆمپانیای تراڤل بەڕێزیان لامان ئامادەیە بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە. زۆر زۆر بەخێربێیت. زۆر سوپاس زۆر سوپاس بەڕێزم. سەرەتا سڵاو و دەستخۆشی بۆ ئێوەی بەڕێز بۆ هەڵبژاردنی ئەم تەوەرە کە لە ئەمڕۆ یانی تەوەرێکی زۆر پێویست بوو و زۆر ڕێز و سڵاویشمان بۆ بینەرانی بەرنامەکەتانێ و لە زۆر خزمەتتان. سوپاس بۆ تۆ. کاک زوبێر باسی چۆنێتی بەدەستهێنانی ڤیزە بکەین. ئێستا زۆربەی قونسوڵخانەکانی وڵاتانی جیهان تەنانەت نەک لە بەغداد، بەڵکو لە هەرێمی کوردستان لە هەولێر و لە سلێمانیش بوونیان هەیە. ئێمە ئەگەر بمانەوێت ڤیزەیەک تەقدیم بکەین، چۆن ئەتوانین، لە چیوە دەست پێ بکەین، پێم خۆشە ئەو ڕێکارانە بۆی ئێمە و بینەرانیش هۆشیاریمان هەبێت لەسەری. زۆر سوپاس. خۆی جۆرەکانی ڤیزا زۆرن، ئەوەی کە بەڕێزت باست کرد، هەم ڤیزای نەخۆشیمان هەیە، وەسەر ڤیزای گەشتوگوزارمان هەیە، ڤیزەی بزنسمان هەیە، ڤیزەی چۆن ئەڵێی زەواجیشمان هەیە، یانی ئەو کەسەی کە لە دەرەوە چ خانمێک پیاوێک تەڵەب بکات چ پێچەوانە پیاوێک خانمێ لێرە تەڵەب بکات شێوازەکان زۆرن تۆ توانی هەم بە ئەلکترۆنی مامەڵەکەت تەقدیم بکەی هەم توانی بە حزوری لە و دوای ئەوەش تۆ توانی هەم لە ڕێی نووسینەکانەوە بکەی تراڤڵەکان و هەم لە ڕێی کونسڵەکانەوە بەڵام باشترین ڕێگە کە من خۆم تراڤڵم هەیە ئەگەر من ڕاستگۆ بم لەگەڵ ئێوەدا باشترین ڕێگە ئەوەیە خۆت بڕۆی حزوری بۆ کونسڵخانەکان ئیشەکەت کەی بۆ لەوێ بۆ نمونە تۆ ئەوپەڕ سەد دۆلارێک دەڕوا بۆ تەرجومەکە بێ یا بۆ نمونە بەڵگەنامەکان تەواو بێت پێویست بێ یانی بەداخەوە ئێمە لە وڵاتێکا ژین وڵاتی ئێمە چون هەمووی ئەو خەڵکەی کە ڕوا نایەتەوە کە نایەتەوە کۆت و بەند و مەرجەکان لەسەر هاوڵاتی عێراقی زۆر زۆرە بۆ پێدانی ڤیزە بۆ نمونە تۆ ڕووی ئەبێت بڵێ خێزاندارم ئەوە تۆ هەلێکی باشتر دەیە بۆ وەرگرتنی ڤیزە چۆن تۆڵەی ماڵ و منداڵم هەیە پشتگیری قوتابخانەی منداڵەکەت هەبێ هی دایەنگەی بێ ئەی بێ دواتر تۆ مووچەیەکی باشت هەبێ یا ڕۆژانەیەکی لێرە باشت هەبێ یا خاوەنی مەسەل ئیشێک بی کارمەندێک بی لە شوێنێک مووچەکەت بگاتە 1000 دۆلارێک بۆ ئەوانی بسەلمێنی کە تۆ دێیتەوە ها دەست لەم شتانە هەڵناگری دێیتەوە بۆی ئەوە بۆ من حسابانێکت هەبێت دوو سێ ساڵێک active بوو بێت پارەی لێ دانێ هەم حواڵی بۆ هاتبێ هەم لێ ئیتر بۆ هاتن و لێ دەرچوونی تێبێ کارا بێ بڕۆی چۆن دەڵێی لەو لەو حسابانی کە هەتە ناوەکان نەیەنێ بێتە ڕیکلام ئەڕۆی مۆجودی ئێران پێڵێ مۆجودی ینی ئەڕۆی یان حسابەکەت پشکنینی بۆەکەی ینی ئەیهێنی تۆ لەم سێ ساڵە active بووە ئەمانی بۆکەی ئینجا بێت تۆ جۆرێک ئەوان متمانەیان بۆ. دروست بێت کە ئەو ڤیزەیە بە بەڕێزت بدەن تۆزە متمانەکە قورسە ئینجا جۆرەکانی زۆر زۆرە بەحرێکە ئەی نازانین لە کوێوە داخڵی بی و هەر دوو سێ مانگ جارێکیش بڕیار و قانونەکانی ئەگۆڕێت باشە بەم جۆرەیە. جا ئێمە کاک زوبەیر دەزانین لە ڕیزبەندی پاسپۆرتەکانی وڵاتانی جیهانا پاسپۆرتی عێراقی کەوتۆتە پلەی 101ەم بەم پاسپۆرتە تۆ توانی بۆ 29 وڵات گەشت بکەی بێوەی کە ڤیزەت هەبێ بۆ باقی ئەو وڵاتانە ئێمە چۆن داوای ئەم ڤیزەیە بکەین چون بە قسەکەی بەڕێزت هەندێک خاڵ هەیە تۆ متمانە دروست بکەی بەڵام هاوڵاتی وامان هەیە جێی متمانەیە کەسێکی دیاری کۆمەڵگایە چووە فیزەی تەقدیم کردووە وەری نەگرتووە چ خاڵ گەلێک لەوانەیە بەتایبەت لە چاوپێکەوتنەکانا لەوانەیە ئەم بەشێوەیەک وەڵامی داوەتەوە یان مامەڵەکانی بەشێوەیەک بووە کە نەیتوانیوە ئەم ڤیزەیە بەدەست بهێنێ. زۆر جوان ئێمە بەبێ ڤیزە ئەتوانین گەشت بکەین بۆ 29 وڵات بۆ منە بۆ ئێران و تونس و هایتی و دوورگەکانی ماڵدیڤ و ئەوانە ئەمە ڤیزەی ناوێ زۆرن حەوت ینی حەوت وڵاتە ئەو 21 وڵاتی کە ئەڕۆی لەوێ ڤیزەت پێدەن وەکو لوبناان و دوورگەی وەکو ینی زۆرە مەدەقەشقەڕ و تەیموری ڕۆژهەڵات و هەندێ وڵاتن یانی هەر خۆت ئاوات ناخوازی پێیان کە کە بۆیان بچی بەڵام بۆ بەخوا تەنامەکە بۆ مالدیڤەکەی جوانە. ئەمە بۆ لوبناان بەڵێ ئەمە هەیە بۆ مالیزیاش هەر ئەتوانی لەوێ ڤیزەکەت پێدەن بەڵام ئەوی کە تۆ ئێڵێی لەوانەیە جۆرە ڤیزەی شنگن هەیە کە 29 وڵاتیا بەشدارن باشە یەکێتی ئەوروپایە تۆ کە ئەڕۆیتە سەفارەتی ئەوێ ڕاستەوخۆ دەنگ و ڕەنگی تۆ ئەگوێزرێتەوە بۆ هەر 29 وڵاتەکە هەر 29 وڵاتەکە نوێنەریانەی تەنها یەک وڵاتیان قەناعەتی بە قسەکانی تۆ نەهێنا ئەڵبەت چیت نووسیوە بێ ئەوەش بڵێی بۆیە ڕەفز بێنی ئاخر کێشەکە ئەوە بوو ئەو بۆ ڤیزەی شنگن وایە لەوانە ئەو بەڕێزە ڤیزەکەی شنگن بووبێ چون 29 وڵات لەو کاتە لەو سەعاتە کارمەندیان ئامادەیە گوێ لە تۆ گرێت تەنها یەک وڵات پێی وابێ قسەکانی تۆ جێی باوەڕ نین ئەکرێت ڕەفز بووبێتەوە. باشە زۆر جار باسی ئەوە کەین پێداویستیەکان یانی بۆ نمونە ئێستا لەوانەیە وڵاتێکی دراوسێمان وەکو تورکیا مەرجەکانی زۆر زۆر قورس کردوتەوە لەسەر گەنجان لەوانەیە کێشەیەکی نەبێت چکە مەرجی داناوە گەر کەسێک لە 50 ساڵ بەرەو سەرتر بێ ڤیزەی ناوێت ئەتوانێت سەفەر بکات بە ئاسانی بێت و بڕوا بەڵام بۆ گەنجان لەبەروی کۆچ لێوە زۆرە ڕوا بۆتە پردێکی پەڕینەوە بۆ وڵاتانی ئەوروپا قورسی کردو لە ئێستا ئەگەر کەسێک بیەوێت بۆ نمونە ڤیزەیەک بەدەست بێنێت ڕاستە پاسپۆرت ئەبێ پاسپۆرتێکی باوەڕپێکراوت پێ بێ لەگەڵ پێداویستیەکانی ترا چیە؟ لەوانەیە ئەم کەسە مۆزەف نەبێ لە دام و دەزگایەک هەر کارێکی ڕۆژانەی خۆی بێ دوکاندارێک بێ ئەی پشتگیری چۆ بەرێ باشە ئەم کەسە لەوانەیە بانقێکی نەبێت چونکە دوسێ ساڵە بانق بەر ئێمە کەوتووە مامەڵەی لەگەڵاکەین لە پڕ ئەچێت پیان و تۆ ئەبێ حساب بانقێکی لە پڕ پارەی تێکە ئێ ئەوانی چێکەکەنەوە بزان ئەم مامەڵەی پارەیە چۆنە ئەمەش جێگەی بڕوانە باشترین ڕێگا چییە کە بتوانێت ئەم کەسە بیگرێتە بەر بۆی کە ڤیزەیەکی دەست کەوێت ئەگەر خۆیەتی ئەگەر لەگەڵ خێزانەکەیەتی گەشتێک بکەن؟ وەڵای تورکیا زۆر تونی کردوەتەوە جا تورکیا مەسەلەی پەنابەریشی کردوەتە مەسەلەیەکی سیاسی لەگەڵ ئەوروپایا چون تورکیا خۆی دەروازەیەکە بۆ پەڕینەوە بۆ ئەوروپا جار وایە وڵاتانی ئەوروپا داوا لە تورکیا کەن من 500 هەزار پەنابەرمەوێ نایدا ڕێیەکان داخا بەس شەش حەو ملیار دۆلاری لێ ئەسێنێ ڕا بەرەو سیاسەتیش بەڵام شتەکە وایە چی بکەین ئەو جا بۆی ئەنێرێ جار وایە زۆری بۆ ئەنێرێ ئیتر ئەڵێ نامەوێ دیسان هەر هەر ئەڵێ ئەڵێ ڕێکان داخە دای ناخە هەر بۆیە نێرێ دیسان پارەیان لێ وەرەگرێ هەروەکو فەڕەنسا و بەریتانیاش هەروان فەڕەنساش باش لە بەریتانیا ئەچێن چون لێوە خەڵ ئەپەڕێت بڵێم خەڵ ئەپەڕێتەوە بەریتانیا شتەکە و سیاسەت لاتەوە بەڵام بۆ مەسەی تورکیا زۆر ناڕەحەت بوو ئێستا تڕاڤڵەکان ڕۆن چیەکەن مەسەل هەر وایە شتەکە بڵێم جیاوازی نییە هەموویان هەر وایە ئەوانەی کە ئەو کارەکەن ڕۆن بەڵگەنامەی فەیکت بۆ چاکەن ئەم بۆ حسابانکت بۆ چاکەن ئەو نەوەنە پارەی تایە ئەم هەنجە خۆی کە ڕا بۆ تورکیا دڵنیا بە نایەت تۆ ڕا بۆ دەرەوە ئەو کاتە 19 هەزار دۆلار ڤیزەکەی بۆ هاتەوەی بیدا بۆ تراڤڵێک کە یان ئیشەکەی بۆ ئەکا حسابانێکی بۆ چاکا کە ئەمە ئەکتیڤە کۆمپانیاکی ئەکاتە ناوەوە مەسە هەنێ شتی زەبەلاح زەبەلاح تکتەکەی پێشتر بۆ بڕێ وەلۆ من هاوڕێیەکم تکتەکەی بە هەڵە بۆ بڕاو هەر ئالە ماوە هات بۆ لام ئەبوو لە تورکیا سی ڕۆژ مامەڵەی هەبێ لەو ئوتێلا بێت و مامەڵەکانی تا ئینجا. بڕوا کە سێرم کرد تکتەکەی بڕاوە ئەمڕۆ ئەڕوا بەیانی سەعات هەشت ئەگەڕێتەوە یانی هەر بڕواتە reception ی ئوتێلەکەوە بڵێ سەلام عەلەیکم خواحافیز دوای ئوتێلەکەیشی لە ئەستەنبول ئەو بۆی نووسرا ئوتێلەکەی لە بوو لە ئەنتالیا و دوور بوون لە یەکەوە هەر لەبەر ئەو تکتە ڕەفزی بۆ هاتبووە یانی شتەکە ئاوایە بۆ نوعیش هیشتا هەر مەحاڵە شتەکە یانی ئەوە بێ بێ ئیلا نابیلا پشتگیریەکی حیزبیت هەبێ لێرە پێم وایە بڕێ بۆ تورکیا پشتگیری ئەو لە باشترە خوا یا هەر ئەوەندەیە بێ بە fake ئەو شتانە کە یایگرێ یا ناگرێ ئەوانێشی بۆ تورکیا ڕۆن لە سا نەوەدی نایەنەوە ئیتر لێوە ئەڕۆن بۆ کاک زوبێر ئێستا با باسێکی هاوسەرگیری کەین من گوێم لێ بۆ هاوسەرگیری هەڵوەشاوەتەوە لەسەر ئەم ڤیزەیە یعنی ئەمەنە فەقیر لەوێ چاوەڕێی کردووە کچە هەر نەیتوانیوە بڕۆ زۆر جار لەناو کچەکانە ئەمە بەداخەوە ڕوو ئەیا هەر چاوەڕێی کردووە نەیتوانیوە بڕوا ئەمە بۆ نمونە کەیسێکی زۆر زۆر یعنی بەهێزە تۆ ژیانێکە شیرازەی خێزانێکە ئا بەم شێوە یعنی تۆ نەتوانیت کار بکەیت لەسەر ئەم بابەتە یعنی بابەتەکەش بەڕاستی سەلمێنراوە کە ئەمە بابەتی هاوسەرگیریە چی واکات کە لانێ هەندێک جار ئەمن نەتوانێت ڤیزە بنێرێت یان نەتوانێت ڤیزەکە وەرگرێ ئەو کچە بچێت. ئەزانی چۆنە چە کچێ لەوێ تەڵەب کا بۆ کوڕێ داوەتنامە نێرێ بۆ باڵوێزی ئەو کونسوڵی ئەو وڵاتەی چە کوڕێ فەرقی نیە ئەبێ ئەو کەسەی کە لەوێ یەک ساڵ ئیشی سپی هەبووبێ یانی ها لە مارکێتێ بێ لەسەر غەسلێ شتێ ئیشی کردبێ باجی بە دەوڵەت دابێ ها بیسەلمێنە ئەستۆپاکی خۆی دوایی 6000 دۆلاری بۆ ئەخەوێنە بۆ کەسێک کە ئینێرێ لە بەرەوەی بیسەلمێنە کە تا ساڵێک ئەتوانێ بەخێوی کا ئەها بواری هەم هەم بیمەی کۆمەڵایەتی هەم بیمەی تەندروستیەکە و هەم خانوویەکیشی هەیە نابێ ئەو کەسە لەوێ لە ئۆتێلەکە تۆ پێشوازی لەو کەسێکە تا کوڕ ناتوانێت دایکی داوەت کا گەر خۆی لە ئۆتێلەکە یا خانوەکەی بچووک بێ ئەبێ خانوەکەی لەو ئاستە بێ کە تۆ میوانداری و کەسێکی بەخێوێکی تۆش کە لێرە ئەڕۆی بۆ نمونە نزیکەی 5000 دۆلارێ بە محامیات و کیتاب و نا کیتاب حکومی تێچێ تا ئەچیتە ئەوێ جا لەوێش ئەبێ لە ساڵێک بۆ پێنج ساڵ ئەو عەقدە هەڵنەوەشێتەوە جاران هەر ئەگەشتنە یەک و جیا بوون ها ئەوە نییە ساڵە بۆ پێنج ساڵە بەردەوامی دواتر ئەگەر ئەو کەسە لەوێ چە ڕەگەزی نێرینە بێ یا مێینە بێ عەقدەکەی هەڵوەشاندەوە تۆ ئەگە بۆی تازە نەکردی تۆ ئەتنێرنەوە تۆ ناتوانانی لەوێ بی ئەبێ دوای ئەو پێنج ساڵێ دیسان لەوێ ئەو بۆ تازە کە ناتوانانی لەوێ بی تۆ وە بێ لەوێش ئیش کەی ئیشەکەش سپی بێت و باجیش بە حکومەت بدەی گۆڕاوە ئێستا شتەکان. باشە جا ئێستا یەک پرسیار با من لە کۆتاییە ئەگەر سەرکۆ نازانم پرسیاری مابێت یان نا لە بەڕێزتی بکەم چەنێک پێش گەشتەکە ئەبێ ئەم هەنگاوانە بنرێت و بۆ نمونە پاسپۆرتەکە چەنێک ماوەی بەسەرچوونی مابێت ئا ئەمانە چۆناو چۆنە ئایا بە خێزانی تەقدیمی کەی شانسی زیاترە یان ئەگەر کەسێ بۆ نمونە هاوسەرێکە بە تەنیا بڕوا باشترە چۆناو چۆنە باشترە؟ بەڵێ خۆی ساڵێکی مابێ تەقدیمی کەی باشترە و ئەگەر خێزانداریش بی هەر باشترە تۆ ئەڵێن تۆ لێرە تازە چۆن ئەڵێ تۆڕێکی کۆمەڵایەتیت هەیە ناچاری بگەڕیتەوە منداڵ دێ مەکتەبە دێ ئەوانە دێ بەڵام پێم وتی ئیشێکی باوەڕپێکراو کە موچەکەی لە سەروو 600 700 دۆلاری مانگانەوە بێ حسابانکەت کارا بێت ئەوانە ئیتر چانست ینی زیاترە بۆ وەرگرتنی ڤیزا. بابەتێکی کە هەیە پەیوەستە بە گەشتکردنەوە یعنی تۆ زۆر جار لە پێشەکیەکەشا باسم کرد یعنی زۆر کەس ببورە ئەواڵم یعنی بێ متمانەیەکی لا یان ترسێکی لا دروست بووە لەگەڵ ئەو کۆمپانیانەی کە بەڕێزیشت خۆت کۆمپانیاگان travel ێک تێ یعنی ئێوە ئەزانن ڕێگا دروستەکە کامەیە بەڵام زۆر جار بڕە پارەکەی زۆر زۆرە ئەجا جێگەی ئەوەش نییە بڵێم من ئەم بڕە پارێ دانێم ئەگەر ڤیزاکەشم بۆ نەهاتووە تۆ من ئەم بڕە پارەیەم بۆ بگەڕێتەوە چونکە بڕە پارەکە ئەڕوات کەواتە چیم بۆم چی ئەکرێ هاوڵاتیان متمانەیان لا دروست بێ بۆی کە لە ڕێگەی ئەم کۆمپانیانەوە ڤیزا وەربگرن؟ وەڵایی هاوڵاتیەکە ئەوەی کە حەزی بە گەشتە خۆی پێشتر هەوڵدا ڤیزەی ئەو وڵاتانەی هەبێ باشترە تا لە ڕێی travel ەکانەوە بێت چونکە travel ەکە تۆ جار وایە کابرا ئەوەی کە بەشداری گەشت دەکات دە ڕۆژ ئەمێنێ نامە نێرێ یا لەگەڵ کۆمپانیایەکیا ناوی نووسیوە پڕ نەبووەتەوە هەڵیوەشێنێتەوە دێ پەنا بۆ توێنێ travel ەکە لەو دە ڕۆژان ناتوانێت ڤیزا بۆ تۆ دەربێنێ هەر کەسێکیش بڵێ یکەم لەگەڵ ڕێزما من باوەڕم نییە پێی هەروای شتەکە چون ئەها ئێستا ئێمە بۆ نمونە گەشت تۆ کێشەی خەڵکی ئێمە شیە لە ڕۆژی ئاخر داوای گەشتەکە بۆ نەچی بۆ ئێران بۆ کوێ کوێ لەگەڵ travel ێکا ناوی تۆمار کردووە سودفە وا ڕێگەیە بۆی پڕ نابێتەوە ناڕاڵی وەشێنێتەوە پەنا بۆ تۆێنە یا هەر عاتەن تۆ ڕۆژی شەمە ڕۆی شەوی هەینی ئەڵێ منیش دێم ئەگەر تۆ بۆ منە ڕێی کوشکانی بێ ڕێی تێچێ بڵێ کاکە تۆش قەینا پاسێک ئوتێلەکە بۆ زیان بەس کە کاتە ڕێی فڕۆکەی تێکا تا بۆ وڵاتانی هاوسێ تۆ ڕێ بۆ ئێران بەس تا ڕێ بۆ کیش کە ڕێی فڕۆکەی تێکەی ناتوانانی بیبەی بۆ فڕۆکە پاس نییە فڕۆکە پڕە بێ کاتی هەیە دیسان گەر بۆ تۆی حیجز کا ڕۆژە دوا کەوێ ئەبێ لەگەڵ ڕێبەرێکی تر و ڕۆژێکت ئەفەوتێت و کێشەکان زۆرە بەداخەوە خەڵکی ئێمە ڕۆژی ئاخر داواکەن ناچارەبی ئۆتێلی کوالێت نزمی بۆ بگری هەر لە ئۆتێلا ژووری VIP هەیە ژووری نوێکراوەی هەیە ژووری کۆنیشی هەیە تە ناچاری ژوورە کۆنەکەی بۆ گری ناچاری پاسێکی خراپتری بۆ گری وە بە پارەیەکی زیاتریش تۆ گەر 20 ڕۆژی ئەمێنێ تۆ بڕیار داوا لە مانگا گەشت دەکەی باشە دەی باشە 20 ڕۆژی ماوە وەکو هاوڵاتیانی ئەو وڵاتانە ئەم تەقدیم یەکەم باشترین ژوور باشترین کورسی لە فڕۆکەیە بە هەرزانترین نرخیش تەواو بەس خەڵکی ئێمە ڕۆژی ئاخر داواکا زۆر ینی دەستەکانی خۆش بێ زۆر زۆر سپاس بۆ تۆ دەست خۆش بێت.